بێگومان ئێمە ڕۆژانە کۆمەڵە تەور بابەت بۆ ئێوەی خۆشەویست ئامادەکەین و بە تایبەتی ئەو بابەتانەی کە پەیوەستیشن بە توانا و لێهاتووی و هەروەها لە هەر بوارێکا بێت ئێمە کاری لەسەرەکەین بۆی کە بتوانین بەهرەی ئەو کەسانە بخەینە ڕوو یاخود توانا و هێزی ئەو کەسانە بخەینە ڕوو. بە خۆشحاڵیەوە کە لە بەسڕا پاڵەوانی drag race بەڕێوە چووە کە ئەم پاڵەوانێتیە لە پێشبڕکێ ئۆتۆمبێلایە و بە خۆشحاڵیەوە کە ساڵانە ڕێکەخرێ لە هەرێمی کوردستانیش بێ بەش نابین و و لە شاری سلێمانیش دوو بەڕێز لێرە بەشداریان کردووە کە توانیانە پلەی یەکەم و پلەی سێیەم بەدەست بێنن. یەکەم و دووهەم بە خۆشحاڵیەوە یەکەم و دووەمە یان یەکەم و سێیەمە؟ دووهەمە. یەکەم و دووهەمە باشە ئێمە ئەمڕۆ میوانداریان دەکەین و بزانین ئەم پاڵەوانێتیە ساڵانە لە کەیا ڕێکەخرێ و پێوەری بەشداربوون ئەبێ چی بێت و ئایا تا چەند هەوڵدراوە چۆن لە وڵاتانی جیهانە پێش هەر پاڵەوانێتیەک بە تایبەتی ئەوانەی کە تۆزێ سەرکێشین ئامادەکاری بۆ واکرێ کە سەلامەتی شۆفێرەکە لە پێش هەموو شتێکەوەیە بەڵام لە هەمان کاتیشا چێژێک و تایبەتمەندیەکی خۆی هەیە ئێمە بۆی زانیاری زیاتر وەربگرین ئێستا هەردوو میوانی ئازیز کاک یەحیا محەمەد و کاک تیشک غەفار هەردووکیان لێرە ئامادەن ئەگەر بفەرموون بۆ ستۆدیۆ فەرموون. بەخێر بێن. بەیانیتان باش خێر بێن خێر بێن سەرچاو کاک یەحیا زۆر زۆر بەخێر بێی سەرچاو خێر بێی کاک خێر بێی کاکە تیشک بەخێر بێی سەرچاو فەرموو بەخێر بێن. زۆر سپاس. بەیانیتان باش. بەیانی ئێوە بەخێر باشتر. بن. زۆر سپاس. هەر بۆ ئوتومبێلە هاتوون کە پێشبڕکێتان پێ نە کرد وەڵا یان بە ئوتومبێلێکی جیاوازتر هاتووم. بڵێ بە کەڵکی سەر جادەی ئێرە نایە وا نییە؟ نەخێر نەهاتووم. زۆر زۆر بەخێر بن زۆر سپاس سەرچاو. بەڕێزی. کاک یەحیا محەمەد. بەڵێ. دەستخۆشیتان لێ ئەکەین کاک زۆر سپاس. سپاس بۆی کە لێرە ئامادە بوون دەستتان خۆش بێ بۆی کە سەرکەوتنەتان بەدەست هێنا. بەڵام با سەرەتا لەوە دەست پێ بکەین بزانین ئەم پاڵەوانێتییە کەی دەست پێکات ساڵانە و بەشداربوون تیایا بە چ پێوەرێک ئەتوانن بەشدار بن؟ ئێوە چۆن ئەتوانن لێرەوە لە هەرێمەوە هەرێمی کوردستانەوە بەشدار بن لە بەسرە؟ بەڵێ ئەم پاڵەوانێتییە لە هەموو ساڵێک ئەکرێت لە بەسڕا ئەکرێت ئەمە دووەم جارە کە لە بەسڕا ئەکرێت ساڵی پێرار بوو هەر کوردێکی خۆمان یەکەمی تیا هێنا ئەم ساڵیش پێش 20 ڕۆژ 25 ڕۆژ بڵاو کرایەوە ئەتوانرا کە بە فۆرمێ بڵاو کرایەوە لینکێک بوو ئەتوانی بەشداری بکەیت بەشداربوونەکە تۆ ئەگەر سیارەی drag race ی پێ بوایە سیارەی بە قوتی پێ بوایە ئەتوانی بەشداری کەی زۆر ئاسایی چوار فیئەیان بۆ جیا کردبینەوە فیئەی شەش بستۆن فیئەی هەشت بستۆنی ئێن ئەی فیئەی professional ی double axle فیئەی professional ی axle دوو فیئە قورسەکەی فیئەی professional ی axle بوو لەگەڵ فیئەی professional ی double axle الحمدللە فیئەی double axle professional ی double axle من توانیم یەکەمی تیا بێنم وەکو کوردێک و کاک تیشک لە فیئەی boosted ی دوو wheel واتە axle توانی دووەمی تیا بێنێت ئەویش سیارەکەی عاتڵ بووی نا ئەویش یەکەمی تیا بەدەست هێنا. ئەی سەرکەوتوو تۆ یەکەم بوویت؟ بەڵێ من یەکەم بووم. یەخوا کاک سەرکەوتوو. تیشکیش دووهەم بووە. یەخوا ئیشەڵڵا هەر سەرکەوتنەکانتان بەردەوامی هەبێ. جا کاک تیشک بەڕێزت پێمان بڵێ من کاتێ زانیاریم وەرەگرت لەسەر drag race وتیان سفر تا سەدە وایە؟ نەخێر چییە ئەی؟ ئەم ئەم جۆرە پێشبڕکێیە پێشبڕکێیەکی جیهانییە کە هێز و توانای سیارە و سایەق هەردووکی بەیەکەوە ئەتوانێ پڕی بکاتەوە واتە ئەگەر ئەگەر یەکێک لەو شتانە خراپ بێتایە کەسەکە سەرکەوتوو نابێت لە ئیشەکەیە مەسافەی ئەم شێوازی سیباقە 402 مەترە کە ئەکاتە یەک سفر بۆ 402 نەخێر 402 مەترە مەوداکەی ئەوەنەیە لە سفر با بڵێن کە تۆ وەستاویت لە وەستانەوە منیش مەبەستمەوە لە سفرەوە تا 400 تۆ وەستاویت سیارەکەت وەستاوە نەک یەکی کیلۆمەترەکە بچێتە 402 بەو شێوازە نا 402 مەترە بۆ دیاری کراوە تۆ قوتی سیارەکە چەنێ بێ لەویا هێزی سیارەکە چەند بێ ئەوە ناڕۆی لە سیارێکەوە بۆ سیارێکی تر ئەگۆڕێ. تۆ دووەم بووی یان سێیەم بووی؟ من دووەم بووم بەهۆی غەدر لێکردنی سەیارەکەمەوە لەبەرئەوەی سەیارەکەم لە کۆتایی لە کۆتا سیباقە قایشەکەی پچڕا قایشی مەکینەکەی پچڕا کە هێزی سەیارەکەم لە با بڵێین لە سەتا سەتەوە بوو بە لە سەتا 50 ئەو سیارێشی کە من لە کۆتاییە لە final ا بەری کەوتبووم سیارێکی زۆر بەهێز بوو ئەگەر من هەرچێکم کردە هەر نەمەتوانی لەو سیارێ بەرمەوە ئەگەر قایشەکەی پێوە نەبێ بەڵام ئەگەر قایشەکەی پێوە بوایە ئیتر ئەوە لەبەرچاوی خەڵکا دیار بوو ئەگەر تەنها قایشەکە بە سیارەکەی منەوە بوایە من منیش نەتیجە یەکەم مەهێنا چونکە ئەوەش پلەیەکی ئەو سیارەی باشە. کە بەر من کەوتبوو ئەگەر سیارەکەم مەزبوط بوایە یعنی هی ئەوە نەبوو لە من بەرێتەوە. باشە خۆ بەتەماهە ئیشەڵا هەر بەشداربی وایە؟ ئیشەڵا ئیشەڵا ئێمە هاتەوە کۆڵ ناین بەخێر منەوە وەری ئەگرین بۆی کە هەوڵی زیاتر بی بۆی کە ئینشاڵڵا ئیشەڵا بە یەکەمەکان من ئەوە بەردەوام بی. نزیکەی دە ساڵ بۆ یانزە ساڵم خەریکی ئەم وەرزشەم ئیتر ئەم جارە توانیومە بەشدار بم جارەکانی تر نەکراوە بەهۆی ئیش و مەشغەڵەت و ئەوانەوە نەکراوە بچم بەڵام ئەم جارە بەشدار بووم بەڵام چێژێکی وام لێ بینیوە کە بڵێم هەتا هەتای هەر هەر بکرێت و هەر بچم بەشدار بم. هیوادارین دەستپێکێکی باش بێ بۆی کە هەوڵبەی بۆ ان شاء اللە. جارانی جارێکی داهاتوو بتوانی هەم ئۆتۆمبیلەکەت بە بە شێوازێکی باش ئامادەکەی ان شاء اللە. هەم خۆشت باشتر ئامادەکەی کاک ان شاء اللە. یەحیا drag race تایبەتمەندیەکانی چییە پێمان خۆشە بۆمان باسکەی وەڵڵاهی. جیاوازی چییە لەگەڵ ئۆتۆمبیلێکی ئاسایی بێگومان ئەمەش کۆمەڵە تایبەتمەندی خۆی هەیە لە ڕووی بزوێنەرەکەیەوە لە ڕووی یانی تر ئەو تایبەتمەندیانی لەم ئۆتۆمبیلایە ئەبێ چی بێت؟ تایبەتمەندی ئەم ئۆتۆمبیلانە سەرەکیترین شتی قوتە کە تۆ ئەبێ قوتی horsepower ێکی زۆر باشی بۆ بەدی بێنیت بۆ بەدەست بێنیت ئەم سیارانە بە ستۆکی ئێستا من بە سیارەیەکی جۆری BMW M5 بەشداریم کرد کە خۆی لە شەریکەوە horsepower ی لە دەوری 600 horsepower ایە ئێمە بە خۆشحاڵیەوە ئەم سەیارە هی برایەکمە برایەکی گەورەمە لە وڵاتی بەڕیتانیا لە وڵاتی بەریتانیش بۆکو کوردێک خەریکی ڕیکۆرد شکاندنە و ڕیکۆرد دەشکێنێ لە وڵاتی بەریتانیا ئەویش لەوێ خەریکە ئەویش لەوێ خەریکە دەی سەرکەوتوو بێت. بەخۆ زۆر سوپاس بە خۆشحاڵیەوە کە زانیمان ئەم drag race ە ئەکرێتەوە منیش سەیارەی خۆمم هەیە و ئەویش سەیارەی خۆی هەیە بەڵام پێمان خۆش بوو سەیارەکەی ئەو بەشداری پێ بکەین ئەو لە وڵاتی بەڕیتانیاوە گەڕایەوە شاری سلێمانی خۆشەویست و لێرەوە بەشداریمان کرد و ڕۆشتین بەرەو بەسڕە. تایبەتمەندی سەیارەی ئاوا drag race تەنها horsepower ە و دەستکاریکی باشە. ئێمە لە وڵاتی بەریتانیا توانیومانە ئەو سەیارە بگەینینە لە 600 horsepower ە بگەینە 1200 horsepower. ئەبێ یانی چۆن دەستکاری بکەن تاکو ئەبێ بتوانێ چ ئەبێ ئابەم بە شێوەیە هێزەکەی زۆر لە بێت؟ ڕووی مەکینەوە دەستکاری مەکینەی ئەکرێ دەستکاری گێڕی ئەکرێت دەبڵەکانی ئەگۆڕێ لە بەروی جادە جوانتر بگرێت تایەکانی ئەگۆڕێت تەنانەت wheel ەکانی یعنی wheel ەکانی wheel ەکانی سێ کیلۆ چوار کیلۆی فەرقە کە ئەیکەی بە wheel ی racing بڕە پارەیەکی زۆر باشی ئەوێت یعنی سەر ئێشەی زۆرە بەڕاستی بەڵام ئێمە ڕاهاتوین لەگەڵیا و چێژی لێ ئەبینین بۆیە بەردەوامین تا ئێستا. ئەبێ دەستتان کوشن خۆش و هەمووشی هەڵگیرێت هەر وەکو جۆرەکانی تری پێشبڕکێ ئۆتۆمبێل یان نە لە ناوە دەستکاری هیچ چێ ناکەن کوشن و شتان؟ لە لە ناوە بۆ تەخفیف وەزن وەزن کەم کردنەوە قوشنەکانی دەرەکەی گاعەکانی دەرەکەی وەزنی کەم ئەکەیتەوە چونکە سەیارەی drag هەتا وەزنی کەمتر بێت قوەتێکی باشتر و horsepower ێکی باشترت ئەداتێ. زۆر باشە کاکە تیشک لەگەڵ ئەوەی کە بەشدار بووی ئەمجارە لەوێ ژمارەی بەشداربووان زۆر بوو لە هەموو پارێزگاکانەوە بەشداریان کردبوو و لە کۆی چەنە ئێوە توانیتانە ئەو پلەیە بەدەست بێنن؟ پێم وابێ 78 سەیارە بەشدار بوو 78 سەیارە بوو یا 75 سەیارە بوو شتێکی لەو بابەتە بوو ئەو فیەی کە من بەشداریم تیا کردبوو لە هەموو فیەکانی تر زیاتر سەیاری تیا بوو و لە هەموو فیەکانی تر قورستر بوو لەبەرەوەی ئەو فیەی کە من بەشداریم تیا کردبوو وەکو ئەیبینن لە تەسویرەکانا جادەکە جادەی تایبەت نییە بەو وەرزشە ئەم جادەیە جادەیەکی اعتیادیە کە قیرەکەی زۆر زۆر کۆنە ئەم جادەیە چەند ساڵە دروست کراوە قیرەکەی نیشتووە بەڕاستی بەردەکانی تەنها بە دەرەوە ماوە ئەجا زۆر زۆر قورسە تۆ سارێکی بەقوتت پێ بێ بتوانین لەسەر ئەو جادەیە بە جوانی پێ هەستیت و بەبێ ئەوەی بهێڵی سیارەکە لە دەستە وەرگری و بتانی جڵەوی سیارەکە بکەی بە سیاری two wheel لە سیاری four wheel ا بۆ لە فیەکەی کاک یەحیا ئەوە شتێکی ئەو نە قورس نییە لەبەروی سیارەکە خۆی زۆر مساعیدە لەگەڵت بەڵام ئەو فیەی من لەبەرەوەی سیارەکە axle ە هەرچۆنێ پێی لێبێ پەرتەناش زۆرەکە کە پەرتەناشیشی کرد هەموو کاتێ احتیممالی هەیە بۆی سیارەکە جادە نەگرێ بۆی لە دەستە وەریگرێ لەبەرەوە لە هەموو فیەکانی تر قورستر بوو ئەوەی کە من بەشداریم تیا کردبوو بەڵامی تر الحمدللە نەتیجەیەکی باشمان هەیە. خۆشحاڵ دەستتان خۆش بێت. پلەی دووەمیش خراپ نییە. بێگومان. عەیبی نییە زۆر زۆر باشە لە کۆی ئەو ژمارە زۆرە تۆ بتوانی پلەی دووەم بەدەست بێنی زۆر ئەویش بەو باشە. بارودۆخ و ئیمکانیەتەوە. جا ئێستا کاک تیشک ئەم پاڵەوانێتیە وا هەیە لە ئاستی عێراق باڵاتریشی هەبێ سەروتر ئەوەی کە ئیشەڵا بتوان لە ئاستی ئاسیایە لە ئاستی جیهانیا بەشداری بکەن؟ کێشەکە ئەوەیە لێرە هیچ هاندەرێکمان نییە هیچ پاڵپشتێکمان نییە بەڕاستی سپۆنسەرەکان زۆر کەمن یعنی ئەبێ بگەڕێ بە دوای سپۆنسەرێکی باشە کە یعنی تۆزێک باری مادیت لەسەر لەسەر شان ئاسانتر بکە حکوومەت ڕێگە نایە یعنی من جار هەبووە تووشی کێشە بووم جاری وا هەبووە تووشی مشکلە بووم یعنی چوومەتە هەر سەر هەر جادەیەک بمەوێ سەیارەکەمی تیا تێست کەم بمەوێ چوزانم خۆم فێر کەم زیاتر خۆم ڕابێنم. بەڕاستی ئەبیتە هۆی بێزارکردنی خەڵک لەسەر جادە بەڕاستی یعنی حکومەتیش هاوکارت نابێت لەو کاتەیە یەت و سیارەکەش تەبا بۆ حیز و خۆشت لەوە چێ دەست بەسەرکە یعنی تۆزێک بارودۆخەکە بۆ ئێمە نەگونجاوە خۆزگە بمانتوانیایە وەکو وەکو وڵاتانی تر ئێمە شوێنێکمان هەبێت تایبەت بێ بەمە چونکە ئەمە بمانەوێ نەمانەوێ وەرزشێکە وەرزشێکی عالەمیە یعنی حەقی وایە پەرەی پێ بدرێ. ئێستا بۆ نمونە لە بەسڕە چی هەیە کە ساڵانە لە بەسڕە ئەکرێتەوە؟ لە بەسڕە ئەم جۆرە drag race ە هەیە هەموو ساڵێک نییە ئیتر ئەوانیش بەپێی شەرتیش نییە هەر لە بەسڕە بێ پێشتر بۆ نمونە لە شوێنەکانی تری عێراق کراوە لە شوێنە جیاکانی تری عێراق کراوە بەڵام ئەوە دوو ئەم دوو ساڵی ئەخیر لە بەسڕە ئەکرێ و لەسەر ئەو جادەیە کرێ بەڵام ئەوان باشترن بۆ لەبەرەوەی تۆزێک لەوێ با بڵێین ئاسایش و پۆلیس و ئەوانەی ئەوێ زۆر گوێ نایەنی ئەگەر بۆ نمونە کەسێک سەوت بە سیارە دەربکە یا بە شێوازێ لە شێوازەکان بێت تێست بە سیارەکەی بکە من فترەیە لەمە پێش ینی تەنها ڤیددیوەکەم کردبوو حیجستو بۆ سەر سیارەکەم بە ڤیددیوەیەک لێرە تۆزێک شتەکە قورسە خۆزگە حکومەتی ژاندەرمان بووایە یعنی نەهاقی ئەوانیش نییە چونکە بێگومان هاووڵاتیان بێزارە بن بەڵام ئەبێ لە پاڵیا شوێنی تایبەتان بۆ دابین بکرێت زۆر بۆ ڕاستە. کە ئەم هەموو بەهرە جوانەش بە فیڕۆ نەچێت. ڕاستە بۆ نمونە چۆن تۆپی پێ وەرزشێکە ئەمەش وەرزشێکە ئیش بۆ تۆپی پێ کراوە یاریگای دنیا هەیە لەم لەم وڵاتەیە لەم شارەیە حەقە شوێنێکیش بکرێتەوە ئەگەر یەک شوێنیش بێ یعنی هەر باشە چونکە ئەمەش وەرزشێکە لە وەرزشەکانی تر ئەمەش ئەتوانین یعنی بەرەو پێشەوەی بەرین ئەو وەرزشکارانەی کە لەم بوارەیە هەن بەڕاستی یانی ئەونە چوینەتە پێشەوە لە ئاستی عالەمیە ئێمە چوینەتە پێشەوە لە ئێستەیە ئەوە تا ینی عێراق ئەو هەموو سیارە بە قوتی تایە سێرەکەی پێرار هەر کورد یەکەم بوو ئەم ساڵیش هەر ئەوە تا هەر کورد یەکەم و دووەمە ئێمە سواز بۆخواز زۆر چوینەتە پێشەوە ینی مەرحلێکی زۆر باشمان بڕیوە چوینەتە ئاستی جیهانیەوە بەڵام کێشەکەمان ئەوەیە شوێنێکمان نییە زیاتر خۆمانی لەسەر ڕابێنین زیاتر خۆمانی لەسەر فێرکەین ئەگەر شوێنێکی وا هەبووە ئێمەش ئەچوینە ئاستی دنیا و عالەمەوە. ئەوە زۆر گرنگە کە بتوانن شوێنێک دابین کەن بۆی کە ئێوە بتوانن ئەو شۆفێرێتیەی تیا بکەن بەڵام بە کاکە تیشک با لێرەش ئێمە شتێک بڵێین یانی ئەو کارمەندە بەڕێزانە ئاسایشن بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانیە ناحەقیان نیە بڕوام پێ بکە بزەبت وایە. ئەبێ کۆمەڵێ ئۆتۆمبێل هەیە یەن کۆمەڵێ گەنج لێرەوە بەڕاستی یانی کونەکەنە ساڵۆنساکەیەوە یاخو کۆمەڵێک سەیارەکەی سەر کێشی ئاساییە پێکەن زۆر ئاسایە بەڕاستی کونێکە کاتە یانی تۆ ساڵۆنساکەی ئەوە خەڵکێکی تۆ جوان کەس و نییە. کارەکەی ئێمەش لەگەڵ تۆیە ئەو ئەچێتە خەڵکانەی بۆ ئەو دام و جۆرە دەزگایەک ئیشانەیان لەسەر نین. شەقام یەکێک ئاوا بکات هەر بارودۆخەکە زۆر تێکە. ڕاستە ئێمەش لەگەڵ ئەو جۆرە خەڵکانەیانین من جار هەبووە لێرەوە سەعات و نیوێکم بڕیوە بۆ سەر جادەکەی هەڵەبجە بۆی کەس گوێ لە سەوتی سەیارەکەم نەبێ تا بۆی کەس ئەوە زۆر زۆر ئیزعاج گرنگە. نەکەم باوەڕ قەناعەتان هەبێت لەوێشەوە هەر کێشەیان بۆ دروست کرد. نا ئیشەڵا گەر شوێنێک هەبێ کێشەت بۆ دروست ناکەن کێشە ئەوەیە تۆ نیر خۆت نایکەن. ئوتومبێل لێخوڕە سام ماتۆرسیکیلانەی کە بەداخەوە یان هێنن بە نا سەرپێچیشن لێرە پارچەکانی بەسێ وەڵای جاری وایە تەقەیەک ئەکات لەسەر جادە شۆفێر بێ سەرێشە لێشێ یانی ئەمەش زۆر زۆر گرفتی زۆر دروست کردووە ڕاستە ئێستا لە حلکردنی وان بەڵام دڵخۆشیە بۆ حەقە یانی حەقە جیا بکرێنەوە یانی بە چاوێکی ترەوە سەیری ئێمە بکەن لەبەرئەوەی ئێمە لەو لەو جۆرە کەسانە نین ئێمە لەسەر جادە کەس ئیزعاج ناکەین ئێمە خۆمان پێمان ناخۆشە سەوتی سیارەکانمان ئاوا بەرزە بەڵام دەسەڵات نییە ئەگەر سەوتی سیارەکە بەرز نەبێ قوتیشی نابێ یعنی ئەو دوو شتە مەڕبوتن بەیەکەوە ئێستا جیان ناتوانی وای لێ بکەی ئێستا ئەمە سیارەی ئەمە جیاکردنەوەی ئەوەیە چونکە ئێوە تواناکانی و تا لەم شاشەیە مۆی ڕاستە ڕاستە زۆر بەخێر بن من زۆر سپاس کاک یەحیا من پێم خۆشە باسێکی ئەوە بکەین ئەگەر ئێوە پلەیەکی ئاوا بەدەست بێنی پلەی یەکەمی پلەی دووەمی کاکە تیشک لەسەر ئاستی وەکو هاوکاریشم سەحەر وتی لەسەر ئاستی ئاسیا یاخود کەسێک هەبێ سپۆنسەرتان بێ ئەتوانن بچنە دەریشەوە بەشدار بن؟ بەڵێ بێگومان ئێمە ئەتوانین بچینە دەرەوە و ئەنجامی زۆر باشیش بەدەست بێنین ئێمە هیچمان کەم نیە لە وڵاتانی تر بەڵێ. من وەکو پێم وتی وتم ئەم سەیارەی کە ئێستا من یەکەمیم پێهێناوە لە ئێراق هی برا گەورەکەمە لە وڵاتی بەریتانیا ئەو ئەم سەیارەی بۆ چەندین بتوڵەی هەیە لە وڵاتی بەریتانیا بتوڵەی بردووە لە وڵاتی بەریتانیا بە ناوی کوردێکی شاری سلێمانیوە یەعنی ئەمە شانازیە بۆ ئێمە کە لە وڵاتی بەریتانیا کوردێک بتوانێت بتوڵەیەک بەرێت لەوێش ئەو سەیارە بتوڵەی بردووە لەوێش ناوبانگێک و قوتێکی زۆر خۆشی هەیە کە خەڵکی ئەیناسن و ئەزانن چ سەیارەیەکە تەقریبی ئەم ساڵ تا کۆتایی ساڵ سێ بتوڵەی عالەمی لە پێشە لە ناو وڵاتی بەریتانیا ان شاء اللە یەعنی نەک بەم بتوڵەوە ناوەستین بەنیازین ئەو بتوڵانەیش بەرین و ئیشێکی جوان بکەین بۆ کورد و کوردستان. ئیشەڵا بەهیوای کە ان شاء اللە سەرکەوتووە بن. جا ئۆتۆمبێلەکان ئەبێت لە چ جۆرێک بن ئایا بۆ نموونە هەموو جۆرێک ئۆتۆمبێلی ئەو دەستکاریانەی وتت بۆی ئەکرێت کە بەڵێ لە پێشبڕکێکانا بەشدار بکات یان هەنێک لە ئۆتۆمبێلەکان گونجاوترن؟ هەنێک لە ئۆتۆمبێلەکان گونجاوترە شەریکەش بۆ شەریکە فەرقی هەیە هەیە قوتێکی باش وەرەگرێ بە مەسرەفێکی کەم هەیە بە مەسرەفێکی زۆر زۆر ئەوجا قوتێکی باش وەرئەگرێت. لە شەریکەکانە باون شەریکەکان زۆر باون ئەمریکی ئەڵمانی یابانی زۆر بەکەمی ئەمانە شەریکی چاکن بۆ دەستکاریکردنی زۆری BMW بەکارێن زۆری BMW و ئەڵمان ئەڵمان و زەمان سیارەکەی تۆ چی بوو کاک تیشک؟ من ئۆتۆمبیلی جۆری فۆرد مۆستانگ دەستکاریکراوی شەریکە ڕاوش بوو ئێمەش لێرە خۆمان دەستکاریمان کردوەوە دووبارە ینی سارەکە خۆی کە لە شەریکە دەرەچێ فۆرد مۆستانگێکی GT ئاساییە شەریکەی ڕاوش ئەم سیارەیە وەرەگرێ و دەستکاریەکە ئێمەش دووبارە دیسان دەستکاری سیارەکەمان باشە ئەومان پێ بڵێ لەگەڵ ئەوەی کە ئۆتۆمبێلەکە ئەمەنە تایبەتمەندی بۆ زیاکەن خۆتان جلوبەرگتان چییە یعنی چی سەلامەتیتان پێ خوا نەخواستە لەو سورعەتەیا لەوانەیە ئۆتۆمبێلەکە وەک خۆت ئەڵێی لە دەستت وەریگرێ یاخود خۆتان حازر کردووە بۆی کە شتی سەلامەتیتان پێوە بێ گرفتان بۆ دروست نەبێت؟ زۆر ڕاستە ئەوە بەشێکی گرنگی ئەم وەرزشەیە لە هەموو دنیایە بەڵام لەم وڵاتەیە بەداخەوە تەنها قایشی سەلامەتی بەکاریە لە کاتی سیباقەکەیە ئەو سیارانە کە لێرە هەن بەڕاستی زۆر کەمتەرخەمن لە ڕووی سەلامەتیەوە لە بنەڕەتا خۆی ئەو سیارانە کە سیباقیان پێکرێ ئەبێ roll cage یان بۆ دابنرێ roll cage بۆری ئاسنە کە لە ناو سیارەکەی دائەنرێ بۆ پاراستنی شانسی سیارەکە وابێ کە لە کاتی خوانەخواستە ڕوودانی حادیسەیەکە ڕوودانی شتێکی لەو بابەتەیە ئەوتم سەرنشینەکەی ناوی پارێزراو بێ ینی بۆری ئاسنە کە لە ناو سیارەکە دانرێ و بە شێوازێ دیزین نەکرێ کە لە هەر شوێنێکەوە زەربە بەرەو سیارێ بکەوێ نێتە ناو سەرنشینەکە ئەزێتی نەبێ. یانی گەر خوا نەخواستە گەر سەیارەکە تەقلەشی یات کەوتە سەر لاش نەچێتەوە ناوی. زۆر تێک ئێمە ناچێت ناڵێین لە بە سەتا شێوازی ئێکس بۆی ئێمە دانێ. ناڵێین 100% یانی گیانی سایەقەکە ئەپارێزێ بەڵام یەکێکە لەو شتانەی کە سەلامەتیکی زۆر زۆر باش دابینەکا بۆ سایەقی سەیارەکە ئەگەر وەریش گەڕێ زۆربەی حاڵەتەکان ینی سایەقەکە سەلامەت بێ من بینیومە لە شاخەوە کەوتۆتە خوارەوە ینی سایەقەشی سەلامەت بۆ منیش دوای کاتۆ. بینیومە 280 290 لێی خوڕیوە تووشی حادیسەی وا بۆ سەیری سەیارەکە کەیت ئەڵێی کەسی تیا نەماوە کەچی بە خۆشحاڵیەوە دەرچووە کابرا هیچیشی لێ نەهاتووە و زەبرێکی کەمی بەرکەوتووە ئەو شتێکی سەیارانەش چاکە. کە زۆر بەکارئەهێنرێن بۆ سیباق خۆیان یانی لە شەریکەوە باشتر دروست دەکراون لەو سەیارانەی کە ئێمە ڕۆژانە لەسەر جادەی بینین و ڕاستە سەیارەی ئاسایی تایبەتمەندیەکانی زیاتر. بەڵێ زیاتر سەلامەتی و یانی خۆی هەر لە شەریکەوە گرنگی پێدراوە بەلانی سەلامەتی ئۆتۆمبێلەکە دروستەکرێت. کاک یەحیا ئێوە کاتێک کە گەر بتانەوێت لە پێشبڕکێیەکی ئۆتۆمبێل بەشداری بکەن وەکو شۆفێری ئایا هیچ بۆ نمونە تاقیکردنەوەیەک ئەمانە هەیە پێش وەخت ئێوە بەشداری تیا بکەن یان بۆ ئۆتۆمبێلەکانتان دواتر ئەوە ئاستبەندی بکەن بتوانن بۆ نمونە بچنە پاڵەوانێتیەکی بەسڕە یان هەر ڕاستەوخۆ ناوتان نووسی چوون بۆ بەسڕە؟ نەخێر هەر ڕاستەوخۆ ناومان نووسی و لینکێک بوو پڕمان کردەوە بەڕاستی کەسێک ئەگەر لە خۆی ڕانەبینێت و لە سەیارەی ڕانەبینێت سەیارەکەی ناباتە بەسڕە. جا ئەو زرم و کوتە نازانم بینەرانمان گوێیان لێیە یان نا ئەمە دەنگی ئەم ڕەشەبایە ماشەڵڵا نازانم خەریکە چی ئەشکێنێ هەر زرم و کوتیەتی جا ئێستا جەنابت پێمان بڵێ کە ئێوە ئەبێ کەواتە بوێریەکی یەکجار زۆرتان هەبێ وایە؟ نابێ لەگەڵ ترس و ئەمانە ئەسڵەن. نەوەڵا ئەگەر لەگەڵ ترسا. سترێستان تووشە بێ پێش وەختە؟ کە بە کەمی زۆر بە کەمی ئەگەر تۆ لە لەم ئیشەیە بی تۆ ئەبێ خۆت بۆ حازر کەیت کە هەچی شتە ڕوو ئەیات ئەبێ بینت لەگەڵ سترێس و ترسا نەبێت ئەبێ زۆر ڕقی لە یەکتری بێ لەگەڵ سترێس و ترسا ئەوجا ئەتوانی ئەوەی کە لە دڵتا داوناوە و لە مێشکتا داوناوە بەدەستی بێنیت. باشە. بەڵێ. لەو فیەی کە کاک یەحیا بەشداری کردبوو زۆر دەوری نییە ترس و سترێس لەبەرئەوەی یەک جۆری سیاقەتەکەی لەسەر سەیارەکە بەڵام لەوەی کە من بەشداریم کردبوو تیایە تۆزێک جیاوازە لەمەی ئەم لای ئێوە یەک بە چ تۆز سترێس شێوەیەک؟ زیا بکە یعنی دۆڕاوی یەکسەر دۆڕاوی یەکسەر دۆڕاوی لەبەرئەوەی لێت تێکەچێت یعنی سەیر بکەی ئەگەر سەیارەکەی تەنیشتێ تۆزێک لە پێش تۆوە بێ هەموو کەسێ وایە یعنی جڵەو لە دەسەی. تەعەسوب ئەیگرێ زیاتر پێنێ بە سەیارەکەیا ئەوەش ئەبێتە باسی هۆکاری جۆری دۆڕاندنی. فیئەکانمان بۆ بکە چەند فیئە بەشدار بوون یانی ئەم جارە چوار جیاوازیەکانی فیئە چی بوو بوو؟ ئەم جارە چوار بەڵێ. فیئە بوو یەکەم فیئە شەش پستۆن بوو ئەو ئەو باشە. سەیارە شەش پستۆنانەی کە هەوای سروشتی خۆیان هەیە تەنها مەکینەکە مەکینەکەیان لەسەر و بێ هیچ تریان سۆپەر و لەسەر بێ نییە تۆربۆ. بەبێ supercharge بەبێ تۆربۆ بەبێ ProCharge بەبێ nitrous فیئەی دووەم هەشت پستۆن بە هەمان شێوە هەشت پستۆن بە هەمان شێوە بەڵام لەم فیئەیە یەک تۆز غەدر کرابوو ئەم جارە دە پستۆنێکیشیان تێکەڵاو کردبوو کە ئەوەش خۆی نابێ بەڵام ئیتر چونکە دە پستۆنەکەی تەنها یەک سەیارە بوو بۆیە خستبیانە ناو هەشت پستۆنەکانەوە فیئەکەی کاک یەحیا هەشت پستۆنی double axle بوو. لە فیئەی boost ئەو ئەو سەیارانەی کە هەوای دەستکردیان هەیە ئیتر supercharge ە turbo یە ProCharge یان nitro یە ئەوەی منیش بە هەمان شێوە بەڵام two wheel بوو axle بوو سەیارەکەی من. سەیارەکەی تۆ وتێ ماستانگ؟ مۆستانگ بەڵێ. مۆستانگ چەند جۆری هەیە و گۆ تۆ لە کام جۆرەیان بوو کە بەشدار؟ مۆستانگ جۆری زۆر زۆرە لە زۆر زۆری دنیایە هەیە. بەڵام من ئەوەی کە من پێم بوو مۆستانگی GT بوو دەستکاریکراوی شەریکەی ڕاوش بوو ئێمەش خۆمان دەستکاری ترمان کردۆتەوە سەیارەکە. وەکو مەوداکەش هەر مەوداکە یەک شتە وایە؟ یەک شتە بەڵێ. هەمووی یەک شتە بەڵێ. باشە جا کاک تیژ ئێستا باسی ئەوەت کرد وتت تۆ ئەوەی کە وای کردبی بە دووەم کێشەک لە ئۆتۆمبێلەکەتا بوو بەڵێ. کاتە تۆ ئیتر فێر بووی بۆ نموونە گەر کێشە لە ئۆتۆمبێلەکەتا بێ خێرا خۆت دەبری کەی ئەمەنە چاوەڕێ نەکەی کەسێکی میکانیک کەسێکی fitter ئەمانە بێ چاکی کا بۆتان وایە؟ بە دڵنیاییەوە ئێمە کە ئەچینە ئەو شوێنانە سوپاس بۆ خوا برادەری زۆر دڵسۆزمان هەیە لەگەڵمانە میکانیکە من براکەم خۆم خۆی میکانیکە لەگەڵما بووە یانی ئەو میکانیکانەی کە دەستکاریەکەن یان پارچەکان کە پێویستە هەمووی لە کوردستان هەیە وایە؟ بەداخەوە نەخێر بەداخەوە نەخێر قایشی ئەو میکانیکەکە یان سیارەی من کە پچڕا پارچەکان؟ من تێستم پێ کرد لەسەر جادەی دووەلیەکەی با بڵێین بەسڕە پێشەوەی داخلی ناو بتوڵەکە بین سیارەکەم تاقێ کردەوە خۆم ڕاهێنا لەسەری چکە بە داخەوە لێرە ناتوانانی ئەو شتە بکەی لەوێ خۆم ڕاهێنا ئەو بوو قایشەکەی قرتا گۆڕیمان دیسان لە پێش کۆتا سیباق دیسان قرتایەوە بەڵام باوەڕتان هەبێ هەموو بەسڕەم کردووە تەنها ئەو قایشەم دەست کەوت ئەویش قیاسی خۆی نەبوو یەک تۆز درێژتر بوو لەوی تر بۆیە دیسان قرتایەوە. بەس ئێوە پێشتر ناتوان ئامادەکاری کەن ئەو شتانەی کە ئەزانن زۆر لە پاڵانەتێکانا پێویستە و گرنگە لە بزوێنەرەکانا چەند پارچەیەکتان ئێمە پێ بێت ئیحتیاتی خۆمان خستبوو ئەبێ تەبعەن ئەوەتان پێ تەبعەن بێت. ئیحتیاتی خۆمان خستبوو تەبعەن پارچەی ئەو شتانەی کە چاوەڕوانمان ئەکرد بشکێ بردبوومان لەگەڵ خۆمانە بەڵام چاوەڕوانمان ناکرد ئەو قایشە بقرتێ چونکە یعنی شتێک نییە ئەوە زەختێکی موی زۆری لەسەر بێ بەڵام کێشەیەک لە سیارەکە دروست بوو کە بوو هۆی پچڕانی ئەو قایشە و قایشی تریشمان داوا کرد لە هەولێرەوە بەداخەوە لە مەتار نیان هێشت بیهێنن بۆمان. باشە کاک یەحیان جا پێمان بڵێ کە یەکەم بووی چیان دایتێ؟ وەڵایی تەنها ئەوە بوو لۆگۆیەکی یەکەمەکە بوو هەر لۆگۆیەک کاسی تەواو؟ یەکەمەکە تەواو هەر ئەوەندە. بەڵام لە وڵاتانی کە بە بڕە پارە دابین ئەکرێ یانی ئەوانەی کە یەکەم ئەبن بڕە پارەیەکی باشیان ساڵی ئەیەنێ. پێرارە کە هەر لە وڵاتی بەسڕە کرا لە بەسڕە هەدیەیان نییە بەڵام ئەمساڵ هیچی لەگەڵا نەبوو. هەر تەنها کاسەکە بوو. ئێمە هەمیشە بۆ دارای گەشتۆتە ئەوێش وا دیارە کێشەکە. هەمیشە بۆ پارە ناکەین ئەمە ئەو نازناوە بۆ ئێمە هەموو پارێکی دنیا باسی پارە باسی ئەوەکەین تۆ بۆ نمونە لە لە هەموو وەرزشەکانە یعنی تۆ شتێک تێنێ کە تۆ هەوڵی پێبەی بۆ نمونە ئۆتۆمبیلەکە تایبەتمەندیشکی بۆ زیاتر یان هەوڵ بەی زیاتر ورەیەکی زیاترت هەبێت. کێشەکە ئەوەیە لەم وەرزشەیە هەرچەندێکت بەنێ ئەوەنە کەمە یانی لەوەچێ بەس بەشی مەسرەفەکەی بەش خۆ مەس بەشی مەسرەفەکەی ئەکات من لە وڵاتی بەڕیتانیاوە هەتا هێناویەتی ئێرە و هەتا بردوومانتە بەسڕە تا ئێستا 8000 دۆلارمان مەسرەف کردووە بێجگە لە ئەوەی کە دیاومانە لە قوتی سەیارەکە بەس تەنها بۆ ڕێگە حەسەب بۆ بەسڕە و هاتینەتەوە ئێرە 8000 دۆلارمان سەرف کردووە کابرا زۆر باتێ 2000 دۆلار 2000 و نیو دۆلار دەدات یانی شتەکە هیچ نیە لەچە ئەو مەسرەفێکی ئێمەیکەین بەڵام ئێمە مهیم ئەوەیە متعەی لێ وەرەگرین و خۆشی لێ وەرەگرین. کاتێ و زوو زوو ئەبێ تایەش بگۆڕن لەوانەیە هەر بێگومان. بۆ ڕاهێنانی خۆشتان بە بەردەوامی خەرج بخرێتە سەر تایەمان هەیە ئێوە. بایی 1500 دۆلارە 1600 دۆلارە یانی مەسرەفی زۆر قورسە بە fuel ێک ئیشەکات کە لترێکی بە شەش هەزارە حەوەزارە سەیارەمان هەیە fuel ەکەی لتری بە 14 دۆلارە یەعنی مەسرەفێکی زۆر زۆری هەیە لەسەرمانە بەڵام ئەلحەسەب بۆ دڵخۆش کردنی خۆمان و ئەنجام هێنانە بە ناوی کورد و کوردستانە. زۆر باش هەر بەو ئوتومبێلە لێرەوە بە ڕێکەوتن یان بە سەیارەی تایبەت بەڵێ بردتان؟ ئێمە سەیارەکەمان ڕەقەمی بەڕیتانی بوو نەمانەتوانی بیخەینە سەر flat و بە flat و بە crane بیبەین بۆ ئەوێ بەڵێ. مەجبور بە لێخوڕین بردمان. ئیتر لە بەشم سێ بازگەکان کێشەتان بۆ دروست لە نابێت ئەگەر سەیتە بۆ نمونە ئەم ئۆتۆمبێلانە لە ناو ڕێگا ئێوە شۆفێری پێ بکەن؟ ڕاستی ئێمە ئۆتۆمبێلەکەی خۆمان بەرمەجەی هەیە جیهازمان لەسەر داناوە بە map ی موبایلەکەمان قوتەکەی ئێمە قوتەکەیمان کردەوە بە stock هەموو شتێکی فەرقەکات تەنانەت سەوتەکەیشی کەمترە بێتەوە کردمان بە stock و بە stock ی لێمان خوڕی ئەوە بوو لە سەیتەرەکان زۆر کێشیان بە دروست کردین ئەیان وت تۆ ئەبێ هەر لە ناو هەرێما بسوڕێیتەوە نابێ بچیتە دەرەوەی ئێراق بەڵام سوپاس بۆ خوا لە دوای 18 سعات گەشتین بە بەسڕە. دەی شوکری خوا دەی سەرکەوتوو بن الحمدللە. کاکە تیشک بۆ ئەو ئۆتۆمبێلانەی کە بەشداری ئەم پاڵەوانێتی پێکەن ئێستا تۆ ئەگەر جاری کە بەشدار بیتەوە هەر بە هەمان ئۆتۆمبێل بەشدارە بیتەوە یان جۆری شەرت ئۆتۆمبێلەکە نییە دەگۆڕیت؟ شەرت نییە یانی زۆر ئاساییە ئەگەر ئەگەر هەموو جارێکیش. بە سارێکی جیاواز بڕۆیت و داخڵ بیتەوە گرنگەوەیە تۆ لە سارەکە ڕاببینی. باشە ئێوە بۆ ئەوەی کە بە بەردەوامی بتوان خۆتان update بکەنەوە لەوانەیە پێویست کە هەندێک تەکنیکی نوێ فێر بن هەندێک شتی وردەکاری ئیشەکەی خۆتان هەیە بزانن چییە بۆ ئەمانە ئایا بۆ نمونە کەسی چارەزامان هەیە لە کوردستان بتوان سوود لە زانیاریەکانی وەرگن؟ بە دڵنیاییەوە دنیا هەموو ڕۆژێ لە گەورە بوون لە گەورە بوونایە هەموو ڕۆژێ لە بەرەو پێشچوونایە ئێمەش ئەخوێنینەوە ڕۆژانە لەسەر ئەو ئیشەی کە ئەیکەین و کەسی شارەزامان هەیە لێرە کە ئەتوانێ ئۆتۆمبیلەکانمان بۆ بەرەو پێشەوە بەرێ ئێمە چی لێ داوا بکەین ئەویش ئەتوانێ بەپێی داواکاری ئێمە و خواستی ئێمە دەستکاری ئۆتۆمبیلەکانمان بۆ بکە دانەبڕاوین ئەخوێنینەوە سوپاس بەخوا ئینتەرنێتمان لەبەردەستە کە زۆر زۆر یعنی ئیشێکی باشە بۆ ئێمە و ئیشەکەی بۆ ئاسانتر کرد کاتە ئینتەرنێت سوودی تەنانەت بە بوارەکەی ئێوەش بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە جا ئێستا سەرکۆ باسی کرد وتی هەندێک گەنجمان هەیە حەزیان لە سەرکێشیە دێن لە شەقامەکان دەسەکەن بە تیژڕەوی کردنەوەمانە ئێوە ئایا وا هەیە ئەوەی کە ئیتر لە ئەو شوێنانە یا ئەو ئینێرجیە هەتانە دەری ئەبڕن وا بکات لە شەقامەکانە زۆر ئارام و لەسەر خۆ لێ بخڕن؟ خۆی شتێکی زۆر غەڵەتە گەر تۆ بێتە سەر شەقام و سەرکێشی بکەی بە ئۆتۆمبیلەکەت شتێکی زۆر زۆر غەڵەتە ئێمە وەکو وەکو با بڵێین ڕۆشتنی ئاسایی خۆمان بە ئۆتۆمبیل سەریع نین یعنی لەوە چێ خەڵک وا تێبگا ئێمە دایمە زۆر سرعەتە ڕۆین بە سیارەکانمان بەڵام بەو شێوازە نین. بە پێچانە زۆر جار ئەگەر کەسێکەوە بەو شێوەیە بە شێوە پیشەکە یای با بڵێن ئینرژیەکەی سەرف کا ئەبێتەوە ئەوەی کە لە بوارەکانی تر ئیتر زۆر زۆر ئەهوەن و ڕاست ئارام. ئێمە وەکو وەکو ڕۆشتنی ئاسایی سەر جادەکان سەریع نین بەڵام ئێمەش یعنی با خۆمان جیا نەکەینەوە لەو کەسانی کە سیباقیان لەسەر جادە چونکە ئێمە هەر سەر جادەمان هەیە ئەمە ڕاستیەکەی هەر سەر جادەمان هەیە یعنی نە شوێنێکی دیاریکراومان هەیە نە حەلبەیەکمان هەیە وەکو دنیا بچین تایە پێشبڕکێکانی خۆمان بکەین ئێمەش هەر یەکێکین لەو کەسانی کە لەسەر جادە سیباق بە سیارەکانمانەکەین بەڵام هەتا بتوانین هەتا بتوانین خۆمان بە دوورەگرین لە قەرەباڵخی بۆ نمونە پێشتر ئەچوین بۆ هەڵەبجە جادە تازەکەی هەڵەبجە یعنی بە شەوی درەنگ سەعات یەک و دووی شەو کە کەس بەسەر جادەکەەوە نەبێ ئینجا ئەو کاتە دەستمان ئەگرت بە سیباق. هیوادارین کە شوێنێکتان بۆ دابین هیوادارین ئێمەش هیوادارین ئەگەر شوێنێک هەبێ دڵنیا بە کەس ناچێتە سەر جادە ئەو شتە بکات. حەزەکانی خۆتان و خولیاکەی خۆتان و ئەم شێوازەی کە پاڵەوانێتی لەسەر ئەنجام بدرێ بتوانن ئێوەش خۆتان ئامادە کەن بۆ ئەنجامەی کە بەدەستتان هێناوە ئێمە سوپاستان ئەکەین سوپاس بۆ ئامادەبوونتان زۆر زۆر بەخێر بێن هیوای سەرکەوتنتان بۆ خوازین هیوای بەردەوامی و هیوای ئەوەشی کە لەسەر هەموو ئەرک و ماندووبوونێک لەسەر شانی خۆتانە خۆتان هەوڵتان نەوە کە ئەم پلەیە بەدەست بێنن ئێمە دڵخۆشین پێتان دەستان خۆش بێ زۆر زۆر سپاس زۆر زۆر بەخێر بێن خۆشحاڵ زۆر زۆر سپاس بۆ میوانداریەکەتان زۆر زۆر بەخێر بێن سەرچاو زۆر بەخێر هیواشمان ئەوەیە ئیشەڵا سپۆنسەری باش بتوانێت پاڵپشتیان بێگومان. بکا بۆی کە بتوان لە ئاستە باڵاکانا بەشداری بکەن.